سڵاوتان لێبێت و ئەم کاتتان باش بێت 28مین فستیڤاڵی نێودەوڵەتی گەلاوێش بە سپۆنسەری میدیای دەستگای میدیایی کورسات بۆ ئەم ساڵیش بە کۆمەڵێک چالاکی جۆراوجۆر و بڕگەی هەمەجۆر کە بەدەیان چالاکی هەم ڕۆشنبیری ڕووناکبیری و لە هەمان کاتە تەواوی بڕگەکانیش خۆی ئەبینێتەوە لە پێشانگای کتێب و با بڵێن پێشانگای شێوەکاران و لە هەمان کاتە کاری دەستڕەنگینی و تەواوی ئەو توێژینەوانش کە توێژەرانی بەڕێز لە کوردستان و تەواوی عێراق و لەسەر ئاستی نێودەوڵەتیش بە توێژینەوەکانیان زیاتر باسی ڕوتی ڕۆشنبیری و ئەدەب و هونەرەکەن لەم شارەدا بێگومان ئەمە هەنگاوێکی گرنگی ڕۆشنبیری و ڕووناکیە یاخود ڕووناکبیریە کە لە شاری سلێمانی ساڵانە ئەم فستیڤاڵە خۆی بۆ ئامادەکات و هەر ساڵش بە داهێنانێکی نوێ بە بیرۆکەیەکی نوێ زیاتر گرنگی و بایەخی پێەیە سەرپەرشتیاری گشتی یاخود با بڵێن ئەندامی لیژنەی باڵای فستیڤاڵ زۆر بەڕێز کاک یونس حەمەد لەگەڵمان بێت بابزانین بۆ ئەم ساڵ چ جیاوازیەکیان کردووە و دروشمی ئەم ساڵیش زیاتر خۆی لە چیا ئابینێتەوە کاک یونس سلااو دەبێت بە خێراتی هەر بە سەرتا لەوە دەست پێ بکەین لە 28مین فستیڤاڵی نێودەوڵەتی گەلاوێژە کە بە سپۆنسەری میدیای دەستگای میدیای کورسات بەڕێوە دەچێت ئەم ساڵ دروشمەکەتان زیاتر چی لە خۆگرێ زۆر سپاس بۆ کورسات من ناڵێم کورسات ماڵی هەموواناڵێ ماڵی هەموومانە بە تایبەت کە چەند ساڵێکە بە خۆشحاڵیەوە سپۆنسەرمانن لە هەموو کار و چالاکیەکان لەگەڵمانن سپاسیانەکەین ئەم جیاوازیە خۆ دەزانی ئەو دنیابینیە کە فستیڤاڵی گەلاوێژی لەسەر بنیان درراوە وەک وستراتیش هەمان شتا ئەم گۆڕانکاریانەی کە هەموو ساڵێکەکرێت لە گەلاوێژە لە میوانەکانە لە تەوەرەکانە لە ناوەڕۆکی فستیڤاڵەکەیە بۆ نمونە و تەوەرانەی کە ساڵی پار دانرا بوون و ساڵی داهاتوودا ئەندرێن جیاوازن لەم ساڵ لە ناوەڕۆکەکە ئەم ساڵ ئێمە تەوەری سەرەکیمان کە قسەی لەسەرەکەین باسی داهێنانەکانەکەین باسی زیرەکی دەستکرد دەکەین هەموو پانێڵەکانمان تایبەتە بە زیرەکی دەستکرد زیرەکی دەستکرد چ کاریگەریەکی کردوتە سەربواری شێوەکاری سەربواری موزیک سەر شەعر سەر چیرۆک سەر ڕێکۆڵینەوە سەر ئەو داهێنانەی ئەکرێ لەهەنە ئەرێنی و نەرێنیەکان بەو پێی ئەم داهێنانانە زیرەکی دەستکرد دەستی بردووە بۆ هەموو پلنتێکی ژیانی ڕۆژانەمان هەر بۆی ئەو میوانانەی هاتوون هەر یەکە لە دنیابینی خۆیەوە هاتووە قسە لەسەر ئەم لایەنانەکە کە باسمان کرد هەر یەکە و بە پسپۆڕی جیاواز میوانی عەرەب فارس تورک با بڵێن لە وڵاتانی عەرەبی لە وڵاتانی ئەوروپی هەر یەکە لە گۆشەنیگای خۆی و بازم بابەتە ئەکا جیاوازیەکە لەمێ جیاوازیەکە لەو قەڵەمە تازانن کە هەموو ساڵێک قەڵەمی تازە خەڵە دەباتەوە لە یەکەم و دووەم و سێمی ئەو گەنجانەی کە ڕەنگە پێشتر هەڵێکیویان بۆ نەڕەخسابێ بەشداری لە فستیڤاڵێکی وا بکەن ئێستا لە ڕێگای ناردنی بەرهەمێکەوە خەڵات ئەکرێ ئەمە دەرگایەکی باشە بۆی بتوانن لی بێنە ژوورەوە لەو بارێک کە حەزیان لێتی باشە ئەمە هەنگاوێکی زۆر زۆر جوانە و ساڵانش بە چەندین بابەتی جیاواز هەم نووسەران هەم قەڵەمە دیارەکان توانیوانە شوێنی خۆیان بکەنەوە لەم فستیڤاڵەدا دروشمی ئەم ساڵتان چییە کاک یونس باداهێنانەکان لە پێناو جوانی و بەها مرۆییەکان دابن کە باسی داهێنانەکانەکەین هەموو ئەم داهێنانەی کە ئێستا هەن باسیشم کرد لە ناویانە زیرەکی دەستکردە کە کردومانەتە کاریگەریەکانی لە ناو پانێڵەکانە ڕەنجی داوەتەوە ئێمە ئەمانەی ئەو داهێنانەی ئێستا کرێ مرۆڤایەتی بەلایەنە ئەرێنیەکەی سوودی لێوەربگرێت نەک بۆ لایەنی نەرێنی بەها بۆ مرۆڤایەتی بگەڕێتەوە نەگەوەی مرۆڤایەتی بەهای خۆی لە دەست بە کاک یونس هەمیشە ساڵانە فستیڤاڵی نێودەوڵەتی گەلاوێژ ئەبێتە پردێکی پەیوەندی لە نێوان تەواوی ئەو کەسانی کە بەشداربووی فستیڤاڵەکان لە ڕووی ئەوەی کە هەم شێوەکاری بێت هەم سەرجەم سێکتەرەکانی دیکە قسەی ئێوە چیە لەسەر ئەوەی کە ئەم ساڵیش کەسایەتێکی دیاری کوردستان خەڵاتی زێڕینی پێ ئەبەخشرێت و ئەم ساڵ ئەو پێشبڕکەی کە لە نێوان نووسەران و شاعیرانە خۆت زیاتر باسی ئەم بابەتە بکەن ئەوەی ئەم ساڵ خەڵات کرا شاعری گەورەی کورد لە تیفاڵمەت بوو ئێستا لە ژوورەوە ڕاگەیەندرا ناوەکەی بۆیە منیش باسم کرد تا ئێستا لە ڕێگای ئەو ئامادەکاریە کە کورسات بۆمانی کرد بۆ ئەم ڤیددیۆی کە کرابوو لەسەر ژیان نامەی شاعر لە تیفاڵمەت لە ناو هۆڵەکە ئاشکرامان کرد نزیکەی هەشتا کتێبی چاپکراوی هەیە خزمەتێکی زۆری بە بواری شعر و دنیای ڕووناکبیری کردووە خزمەتێکی زۆری بە منداڵان کردووە لە ڕێگای بەرهەمەکانیەوە هەموو ئەوانە وای کرد ئێمە
لە تیفاڵمات خەڵاتی زێڕینی پێ ببەخشین وەشانی شیەتی بەڕاستی ئەمە لایەنێکیان لایەنەکەی تری هاتنی ئەو هەموو نووسەر و ئەدیبە هەموو ساڵێ ئەبێتە دروستکردنی پردێکی پەیوەندی ئەم پردە پەیوەندیە وای کردووە ژمارەیەکی زۆر لە نووسەرانە پێشەوەی بێنە فستیڤاڵی گەلاوێش کە ئێمە بانکێشکانەکەی بەبێەوەی هاتبنە کوردستان زانیاریان هەیە لەسەر فستیڤاڵی گەلاوێش تەنانەت بابەتیان بۆ نووسین بۆیان ناردوو کامە جێگای خۆشحاڵیە ئەو قەڵەمانەشی کە خەڵا دەکرێن بە خۆشحاڵیەوە زۆربیان یەکەم جارە خەڵا دەکرێن و بەشداری لە فستیڤاڵی واکە خۆشکانت بە خێراتی زۆر زۆر سپاس زۆر سپاس بۆ کاکیونس حەمەد کا بەڕێزیان ئەندامی لیژنەی باڵای فستیڤاڵن جا ئیسا خاتوونێک لەگەڵ مایە کە ئەوانیش بەڕێزیان لە ساڵانی ڕابردوو لە نێو فستیڤاڵی گەلاوێژە بێگومان خەڵاتیان پێبەخشراوە و با بڵێن کاریگەرێکی زۆر باشیان هەبوو لە نێو فستیڤاڵەکە زۆر بەڕێز خاتو ڕۆژ هەڵەبجەیی کا بەڕێزیان هەم نووسەرن هەم شاعیرێشن خاتۆ ڕۆژ بەخێر بێت سڵاو لێبێت هەر باس سەرەتا لەوە دەست پێ بکەم وەکو نووسەرێک وەکو شاعیرێک ساڵانی ڕابردوو خەڵاتت پێبەخشراوە فستیڤاڵی گەلاوێش چی بە تۆ ئەبەخشێت پەیامی تۆ چییە لێرەوە پێشەکی بەخێر هاتنتانەکەم ڕێز و حرمەتم بۆ کەناڵەکەتان ئەلبەت من ئەو کاتە با بڵێن سەرەتای گەنجیمان بووە سەرەتای لاوی بووە لەم فستیڤاڵی گەلاوێژە بەشداریمان کردووە من هەمیشە گەلاوێژم خۆشەوێ هەمیشە ژیم بۆ هەموو ساڵەکانی هەرچانە بەشداریش ناکەن گرنگ نییە گرنگەوەی ئەو خەڵکە بینی وەکو جژنێکی ئەدەبی وایە من وەکو بتم لە سەرەتای گەنجیمانەوە لە سەرەتای لاویمانەوە بەشداریمان کرد من توان بڵێم 5 خەڵاتم لەم گەلاوێژە هەیە ئەمە پاڵپشتێکی گەورە بوو بۆ ئەو کاتێ ئێمە زیاتر هان بدرین ئەتوان بڵێم گەلاوێژ هاندەرێکە بۆ هەموو شاعیران و نووسەرانی تازە پێگەیشتوو نەک بۆوانێ من ئێستا ئەزمونمەیە تر چ پێویستێکە بێم بۆ گەلاوێژ بەگرنگەوەی ئەو گەنجانە ئێمە دەستیان بگرین ئەو گەنجانەی کە تازە دەستی داهێنانیان هەیە کە دەرنەکەوتون گەلاوێژ بێتەوەی ئەوەی ئەو گەنجانە دەرکەون لە بواری چیرۆک و لێکۆڵینە و شێرە منیش ئەو کاتە دەرنەکەوت بووم بەڵام گەلاوێژ وای کرد کە من دەرکەوم پاڵپشتێکی گەورە بوو بۆ من گەلاوێژ 5 خەڵاتم هەیە لە یەکەم و دووەم و سێهەم هیوای سەرکەوتن بۆ گەلاوێژە ئەخوازم هیوادارم گەلاوێژ هەر بەر جوانیەکانی بەردەوام بێ گەلاوێژ یعنی سلێمانی یعنی گەلاوێژ من پێم وایە ئەو خەڵکە لە هەموو شوێنێکەوە کورد و عەرەب و فارس کە ئەم هەموو میوانە ئەم هەموو شاعیرە جوانە ئەبینە ئەمە جوانیەک سیمایەکی جوانە بۆ شاری سلێمانی ئێوەش هەمیشە بە قەڵەمەکانتان خزمەتێکی بێپایان بکەن سپاس بۆ بەڕێزە مامسا ڕۆژگار کەمال کا بەڕێزیان یاریدەدەری ڕاگرن لە کۆلێژی هونەرە جوانەکانی سلێمانی بە خۆشحاڵیەوە لەگەڵمانایە مامسا ڕۆژگار بەخێراتی سلااو لێبێ هەر بە عفوم کە مامۆستایگیان بیتە ئێرە هەر با سەرەتا لەوە دەست پێ بکەم هەمیشە وەکو هونەرمەندانی شێوەکار ئێوەش بەشێکی دانەبراون لەم فستیڤاڵە تا چەندە پردی پەیوەندی لە نێوان شێوەکاران هەم لە هەر چوارپارچەی کوردستان و هەم لەسەر ئاستی نێودەوڵەتیش کاریگەری خۆی هەیە هەڵبەتە ئەتوانم بڵم بەتابێت لەناو پارێزگا سلێمانیە ئەو جۆرە ئەو سنوورانی تێپەڕانووە کە تۆ لە ناوان هەموو ژان لە هونەرە جیاوازەکانە ئەو جۆرە پردو ئەو جۆرە پەیوەندی دروست کردووە لە نێوان شارەکان لە نێوان پارێزگاکانی دی لە نێوان پارێزگاکانی خوار و لە نێوان وڵاتانی دیە هەڵبەتا گەبێنە سەرم ئەمە میرەجانەوە فستیڤاڵت شکە هەڵبەتە میرەجانیشی ئینتەرناشناڵ کە زۆرێک لە هونەرمەندان لێرە بەشدارن لە وڵاتانی دەرە و لە پارێزەکانی خوار و لە هونەرمەندە کوردەکانیش دێرە ئەمە جگەلوی هەڵبەتە خۆشمیشێک لەو کەساتی و هونەرمەندانی کە لەم پێشەنگا بەشداریم کردووە لە پێشەنگا شێوەکارێکی چکە خۆی بۆ خۆی ئەم مهرەجانە ئەتوانم بڵێم کۆکەرەوەی زۆربەی هەموو بوارە کولتوری و هونەری و ئەدەبی و شێوەکاری و ینی هونەرمەندانی لێرە کۆکردێتوانێ و توانیوێتی ئەو پردو ئەو لینکە ئەو پەیوەندیە جوانە دروستکە لە نێوان هەموو بوارە جیاوازەکان بە کورتی کاریگەری AI کە یەکێکە لە توێژینەوە گرنگەکان تا چەندە کاریگەری کردوتە سەر ڕەوتی هونەری و ڕۆشنبێری بە بۆچوونی ئێوە وایە یاخود نەخێر هونەرمەندان لەسەر کاری هونەری خۆیان بەردەوام ببن هەڵبەتە من ئەڵم هەردوو لایەنەکانە ینی هەم لایانی ئەرێنیە و هەم نەرێنیە هەڵبەتە ئەم لایانی با بڵێن زیرێکی دەستکردوانە کاتوانم بڵم کاریگەری لەسەر هەموو بوارە هونەرەکان دروست کردووە نەک تەنها شێوەکار لەسەر سینەما لەسەر شان و لەسەر میوزیسیان لەسەر هونەرمەندان دروست کردووە بەڵامی تر ئەمە وای کردووە کە هونەرمەندانی ئێمە بەردەوامیان هەیە کاری خۆیانەکە پرۆژێ خۆیانەکەن و جێ دەست و
بۆیە لێرە ئەوەی کە گرنگە کە تۆ زۆر جار ئاورنەی تۆ بۆ ئەو دواوە بەڕاستی وانەکە کە تۆ بۆ وەسێنێت وای کردووە کە توانم بڵم نەرمەندانی ئەمە توانیویانە ئەو ئاستی خۆیان هەم بەردەوام بن و هەم تێی بپەڕێن بۆیە من بە هەردوو لایەنەکەی ئەبینم هەم لایەنە نەرینەکە هەم لایەنە ئەرینەکەی وە بە جۆرێکی تیژە توانم بڵم کە خەڵکانی ئەمە ئەدیب و ڕۆشنبیر و نوۆسەران و هونەرمەندانی ئەمەشتوانیویانە بە جۆرێک لە جۆرەکان بەلایەنە ئەرێنەکە ئەم شێواز ئەم زیرەکی دەستکردە بەکاربێن لە ناو کار و بەنەمونەرەکانیشە. سپاس بۆ مامسا ڕۆژگار کەمال کە بەڕێ زیانیاری دەدەری ڕاگر لە کۆلێژی هونەرە جوانەکانی سلێمانی هەمیشە فستیڤاڵی نێودەوڵەتی گەلاوێش کۆکەرەوەی تەواوی قەڵەمە دیارەکان گەنجە تازەکان ئەوانەی کە نووسەرن شاعیرن و هەم کۆکەرەوەی تەواوی ئەدیبان و ڕۆشنبیرانە لە شاری شاران شاری ڕۆشنبیری چالاکیەکان بەردەوامی هەیە و بەدەیان چالاکی جۆرا و جۆر لە تەلاری هونەر بەڕێوە دەچێت و بێگومان هاتنیش بۆ هەمووانە میوانانی ئازیز دەتوانن سەردانی ئەم فستیڤاڵە تایبەتە بکەن.